سڵاو ڕێز هاوڕێیانی هێژا، هیوادارم باش و تەندروست و سەلامەت بن لە هەر شوێنێکی دنیان. ئەوەی ئێستا لە کوردستان بە گشتی و لە هەولێر بە تایبەتی ڕوودەدا بەڕاستی جێگای داخە. دووبارە لێرەوە سەرەخۆشی بۆ شەهیدانی ئەم کارەساتە دەردەبڕم کە هاوبەشی خەمیانین. هەرچەندە ئەمە دوورین بەڵام بڕواتان نەبی بە ڕۆح لە کوردستانی لە ناو خەم و ئازارەکانی خەڵکی. زۆر جار خەڵک لەمە دەپرسێ کاکە ئەنگۆ دوورن چیشتان بۆیدا لە پشت کۆمپیوتەرێکی دانیشتونە دەست بە قسان دەکەن و قسەی زلزل دەکەن. ئەمەش دەتوانین لێرە وەکو هەموو ئەوڕوپیەک بژین، بەڵام بڕواتان هەبی هاوڕێیان یعنی ژیانی ما نەوەک ئەوڕوپیەک دەژین نەوەکو خەڵکی کوردستان لەو ناوەندەی تیادا ماوین، یعنی نە کوردین نە ئەوڕوپینە، لە ناوەندێ ماوین، بە جەستە لە ئەوڕوپاین، بە ڕۆح و دڵ لەگەڵ خەم و ئازارەکانی خەڵکی کوردستانی کە ئازاری وان ئازاری مەشە. ئەمڕۆ دەمەوێ باسی شتێکی تر کە پەیوەستە بە لافاوەکە بکەم کە ئەو سەرسەری و سیاسیانەی باشووری کوردستان، سەرسەریە ئیداری و سیاسیەکانی باشووری کوردستان، بە تایبەت باسی خەڵکی سیاسی و ئیداری هەولێر دەکەم، چ گەمەیەک بە هەست و سۆزی ئەو خەڵکەیە دەکەن، چۆن پارەیان لێ دەدزن هەستیش پێ ناکەن. هاوڕێیان یابان 7 ملیار دۆلاری بە قەردایتە حکوومەتی عێراقی وەکو قەرز. لەو 7 ملیارەی 770 ملیۆن بەشی هەرێمی کوردستانە، بەبەر هەرێمی کوردستان دەکەی، واتە هەولێر و دهۆک و سلێمانی. من باسی دهۆک و سلێمانی ناکەم ئەمڕۆ، بەس باسی هەولێر دەکەم کە ئەو پارەیە چی لێ هات و چۆن دزرا و لە بۆ چە هات بۆ کوردستان. هاوڕێیان لەو 770 ملیۆنەی 288 ملیۆنی بەشی هەولێر بووە. پارەکە لە بۆ چە هاتیە؟ لە بۆ تەسفیەکردنی ئاوی قوڕس لە شاری هەولێر. تەوان هاورێیان من لە بڕۆکسل دەژیم. بڕۆکسل، جیۆگرافیای بڕۆکسل زۆر لە جیۆگرافیای هەولێر دەچی، بەڵام هەولێر کەمەک باشترە. چۆن؟ یعنی هەولێر سێ لای بەرزە، دەرچەیەکی هەیە کە لە ڕێگای دەشتی هەولێرەوە دەرچە دەردەچی، بەڵام بڕۆکسل هەر چوار لای بەرزترە لە بڕۆکسل. یعنی جاروەیە لەو بڕۆکسلێکی من تێدا دەژیم دوو شەو دوو ڕۆژ ئاوا باران دەباری، بەڵام هەرگیز گوێبیستی ئەوەی نەبووینە لافاو ڕوو دەدات. لەبەر چ؟ لەبەرەوەی سیاسی و ئیداریەکانی ئێرە گەندەڵ و سەرسەری نینە، وەکو محەممەد ماغوت دەڵێ نیشتیمانەکەی خۆیان خۆش دەوێ، پرۆژەی استراتیزیان لە بۆ کردیە. یعنی هەر چار دەورەی بڕۆکسل بەرزترە لە بڕۆکسل، تەنها یەک کۆڕنیشیان لە بڕۆکسل کردی وەکو کۆڕنیشەی لە هەولێر هەیە، کەچی ئەوەی لە هەولێریان هەموو کردە پرۆژە، خەریکەوە هەر مەفعی دەکەنەوە. یعنی هەبوونی یەک دەرچە لە هەولێر کە هیچمان، بەڵام ئەو سەرسەریانەی ما نایکەن. ئێستا با بگەڕێن و سەر باسەکەمان. ئەو 288 ملیۆنە چی لێ هات؟ ئەگەر دەتانەوێت بزانن چی لێ هات، دەرئەنجامەکەی ئەو لافاوە بوو کە خەڵکی هەولێر بینی لە چەند ڕۆژی ڕابردوو، کۆمەڵک شەهیدی، کۆمەڵک خەڵک بوونە قوربانی ئەم لافاوە. ئەوە خەڵک بوون قوربانیەکانی ئەو لافاوە. یعنی ئەو پارەیە هاوڕێیان درایە، هاتیە لە بۆ عێراق، لە عێراق هاتیە لە بۆ کوردستان. بەشی کوردستان دیارە چەندە، بەشی هەولێر 288 میلیۆن دلار. ئەو پارەی چی لێ هات، چیان لێکرد، چۆنیان دزی؟ یعنی لەوەی دڵنیا بین کە پارەکە هاتە هەولێر، دەمەوێت بەیەکەوە سەیری ئەم ڤیدیۆیە بکەین کە پارێزگاری پێشووی هەولێر لە 50مین ڕۆژی دەست بەکاربوونی دان بەوە دادەنێ کە پارەکە هاتە هەولێر و لە هەولێر لە بۆ پرۆژەی ئاوی قوڕس بەکاردێت. با بەیەکەوە ڤیدیۆکە ببین، دواتر قسە دەکەینەوە. ماوەیەکی زۆرە یابان قەرزێکی 7 ملیاری داوەتە عێراق و بەشی پارێزگای هەولێر لەم قەرزە بریتی بوو لە 288 میلیۆن دلار، وێڕای هەندێک بابەتی تریش کە پەیوەندی بە ئاوەوە هەبوو. ئەویش بۆ ئەو 288 میلیۆن دلارە بۆ تەسفیەی ئاوی قوڕس بوو لە هەولێر کە یەکێکە لە هەرە خاڵە لاوازەکانی هەولێر. ئەوە تا چەند ئەگەرێ لە ماوەیەکی زۆرە یابان قەرزێکی 7 ملیاری داوەتە عێراق. و بەشی پارێزگای هەولێر لەم قەرزە بریتی بوو لە 288 ملیۆن دلار، وێڕای هەندێک بابەتی تریش کە پەیوەندی بە ئاوەوە هەبوو، ئەویش بۆ ئەو 288 ملیۆن دلارە بۆ تەسفیەی ئاوی قوڕس بوو لە هەولێر کە یەکێکە لە هەرە خاڵە لاوازەکانی هەولێر. ئەوە تا چەند ئەگەرێ لە بینیتان ئەوە دانپێدانانی پارێزگاری پێشووی هەولێرە کە پارەکەیان وەرگرتووە لە بۆ پرۆژەی ئاوی قورسیشە لە بۆ چارەسەرکردنی پرۆژەی ئاوی قورسە لە هەولێر، بەڵام پرسیاری سەرەکی ئەوەیە چیان لەو پارەی کرد، چۆنیان دزی. ینی لە دوو ڕۆژی ڕابردوو کۆمەڵێک گەندەخۆر، کۆمەڵێک ڕۆشنبیر و ڕۆشنبیری چی وەڵا فشەنبیر نەک ڕۆشنبیر هاتوونە پینە لە بۆ ئەم دەسەڵاتە دەکەن دەنەوە کارەساتی سروشتیە. ئەوە کارەساتێکی سروشتیە بەرۆکمان هاتێ نەوەڵا هاوڕیانەوە کارەساتی سروشتینی ئەوە کارەساتی دەستکردە، ئەوە کارەساتی حکوومەتی ئیداری و سیاسیە چەتەکانی کوردایەتیە. یعنی هاوڕێیان ئەو پارەیە وەکو بینیتان کە پارێزگاری پێشوو وتی لە بۆ چارەسەرکردنی ڕێڕەوی ئاوی قورسە. ئەوان هاتینە چیان کردیا جارێ پارەکەیان دزی، ئەوە لێگەڕێ لە دزینەکەی و ڕێڕەوی ئاویشیان گرتیە کە جاران بە سروشتی دەهات. دەڕیان گەورەترین کێشەکە لە ڕووبەڕووی دارەتووی بۆ لەم لافاوە شاری زەیتونە. با پرسین شاری زەیتون چێ؟ شاری زەیتونی ئامۆزاکانی مەسعود بارزانیە، عەبدولمهیمن بارزانی و برایەکانی. ئەوان هاتوونە ڕێڕەوی ئاوەکەیان گرتیە، ئاوەکە هەموو دەستۆ ناو دارەتووی. ئەوەیە کێشە سەرەکیەکە. یعنی بە کورتەکەی هاوڕێیان ئەوان ئەو پارەی لایەمان لە بۆ دروستکردنی ڕێڕەوی ئاوی قورس هاتیە دزیان و عەپەلوشیان کرد، ئەی بە قوزەڵ قورتیان بی ڕەبی هەمووی بکەنە دەرمان لە بۆ نەخۆشیەکانی خۆیان، کو ئەو خەڵکەیان سەرگەردان کردیە، کو ئەو خەڵکەیان تووشی ئەو دەردەسەری و ماروێرانیەی کردیە. یعنی هاوڕێیان خەڵک هەیە، تەبەن هاوڕێیان دارەتوو خەڵکێکی هەژار نشینی لێیە، نەک وەکو بەشی ڕۆژئاوای هەولێر کە هەرچی دز و گەندەڵ و سەرسەری سیاسی و ئیداریە لەوێن دەرجێنشینن high life بۆ خۆیان دەژین. خەڵکی دارەتوو خەڵکە فەقیر و هەژارەکەیە، یعنی بە دەردەسەری و کۆلەواری توانیتی خانیەک دروست کە ناوماڵک پێک بینیتن. سەرسەریەکانی سیاسی و ئیداری کوردستان لە پێناو خۆشگوزەرانی و دزینی پارەی خۆیان ئەو خەڵکیان تووشی ئەو لافاوەی کرد، جگە لە ژیانی زیانی مادی زیانی جەستەیشی لێ کردووە. هاوڕێیان ئەوان بە زمانی خۆیان دەڵێن پارەکەمان وەرگرتیە و دزیتیشمان. ئێستا کاتی ئەوەیە بپرسین دەبێ خەڵکی هەولێر ئایا ئەمە قبوڵ دەکا؟ ئایا ئەمەی پێ قبوڵە؟ ئایا لە کوردستان داواکاری گشتیمان هەیە؟ ئایا پەرلەمانمان هەیە؟ ئایا خەڵکی وشیاری شارمان هەیە؟ ئایا خەڵکمان هەیە وژدانی هەبی؟ فەرمونون ببینن بە چاوی خۆتان. ئەوە بەڵگە. وڵاتی یابان لەگەڵ ڕێکخراوی جایکا، Japan International Cooperation Agency، 7 ملیار دۆلاریان بە قەرز دایتە عێراق. عێراق بەشی کوردستانی 770 ملیۆن دۆلارە ناردیە، بەشی هەولێر 288 ملیۆنە. ئەوە بە قسەی پارێزگاری پێشووی هەولێر. ئەوە بەڵگە. ئەی بۆچی بێدەنگن؟ یعنی هاوڕێیان ئەوە ئەو پارەیە کە ئەمە دەزانین هاتیە، ئەی ئەوانەی نازانین دزیتیان لە چەند ساڵی ڕابردوو دەبێت چەند پارەیەکیان بە ناوی چارەسەرکردنی پرۆژە ئاوی قورس دزیوی و عەپەلوش کرد. یعنی لە هەمووی خراپتر هاوڕێیان لە داهاتوش ئەمە ڕوودەدا. یعنی ئەمە نەجاری یەکەم دەبی نەجاری کۆتاییش دەبیت، ئەوە هەر ڕوودەداتەوە. عێراق یارمەتیمان لۆ دەنێری، حکومەتە ئیداری و حکومەتی چ کرد؟ والله گوناح نایە حکومەتیان پێ برێ. کۆمەڵێک ئیداری سەرسەری و سیاسی وەکو محەممەد ماغوتی دەڵێت دێن پارەکە دەدزن. باشە وەڕای ئەوە ئەوان ئەو پارەیە دەدزن، حکومەتی عێراقیش پارەمان لۆ دەنێر ئەویش دەدزن. بڕێکی کەم دەدەن بە دەزگای خێرخوازی، خێرخوازی چ؟ خێردزی بارزانی لەگەڵ ڕوانگەی کوڕ ڕوانگەی ئیدریسی کوڕی نێچیرە دزی ئەجۆ وەکو منەت پێمان دەفرۆشنەوە. یعنی لە هەمووی ناخۆشتر ئەوەیە دەبینم خەڵکەک ئەوە هەموو ماڵەکەی ڕۆیشتیە سەروماری ڕۆیشتیە ئەوجە دێ بە کۆیلایەتی لە پێش کەناڵەکەی وان دەڵێتن بە قوربانی حکوومەتی هەرێم بیتن دەستگای خێرخوازی بیری کرد نازانین دەستگای خێرخوازی پارەکەی کە لۆی دەینیتن دزی لەویش دەکاتن بە خێریش پێ دەفرۆشتەوە ئەوجە کاکشم هاتێ مەمنون دەبیتن مەمنونی خوای ئاخە ئەوەیە ناتێگەیشتوی خەڵکیمە یعنی پارەکەی لێ دەدزن بە خێریش بەشەکی کەمی پێ دەفرۆشنەوە ئەوجە مەمنونیشە. یعنی دوایین قسەشم لە بۆ دەستگاکانی ڕاگەیاندن یعنی هاوڕێیان قسەی من نە لە بۆ پەرلەمانتارانی پارتی و یەکێتیە نە لە بۆ دەستگا ڕاگەیاندنەکانی کوردستان 24 و ڕووداوە گلەیی و قسەی مە لە بۆ دەستگا ڕاگەیاندنەکانی ترە لە بۆ پەرلەمانتارەکانی ترە لە بۆ پەرلەمانی کوردستانە لە بۆ داواکاری گشتیە ئەوە بەڵگە ببینن 770 ملیۆنیان وەرگرتیە 288 لە بۆ هەولێراتی و باسی دهۆک و سلێمانی ناکەم کۆمەڵک مافیا و سەرسەری سیاسی تر لەوێندەریش هەمان شتیان کردیە کە هیچ جیاوازی نییە لەگەر هەولێر ئەوە بە قسەی خۆیان ئەوە بەڵگەی ڕێکخراوی جایکا کە پارەی نردە کاکە لۆ نایەن بەدواداچوون بکەن کێ پارەی دزیە چۆن دزرایە چۆنیان سەرف کردیە چەندیان دزیە چویتە چێن دەر ئەوە ئەوان ناکەن ئەدیشین گۆچیە دەستگا ڕاگەاندنەوەی بەس پڕوپاگەندەی لە بۆ حیزبەکەی خۆی بکە ئەوە ڕاگەیاندنە کە سەربەخۆن ئەوان چی لۆ بەدواداچوون ناکەن ئەو هەموو خەڵکە سەرگەردان و ماڵوێران بووە کۆمەڵە خەڵک شەهید بوونە دەبڕۆن بزانن هۆکارەکەی چییە ئەو پارەی هاتی چۆن دزرایە و چۆن سەرف کرایە ینی دوایین قسەم هاوڕێیان ئەوەیە یعنی ئەوەی بینە بەرچاوتان ئەدەمە یەک نمونەیت کەتان لۆ باس بکەم من لە بەلجیکا دەژیم هاوڕێیان ئەگەر بە حیسابی کوردستان تەمەشای وەزعی من بکەی ئەمن وەکو ئەو ئاوارانەمە کە عەرەب و سوورینە لە کوردستان دەژین و لە ناو خێمەکانن بەڵام لێرە خێمە نیە لە بەرەوەی وڵات هەیە لەوێن دەرجیاوازتر یعنی بە کوردیەکەی ئەمن ئاوارەمە ئێستا لە بەلجیکا دەژیم لێرە ئیش دەکەم لە جیاتی ساڵک 12 معاشم دەنێ 13 معاشم دەدەنی تێدەگەن چەند ڕۆژێک پێش ئێستا لە بۆ جەژنی سەری ساڵ هاوکاریان نردە نەک لە بۆ من لە بۆ هەموو خەڵک ئەوەیە حکومت بەڵام حکومەتە سەرسەری و دزەکەیمە بە بیانووی ئەو ڕووداوی لافاوەی کە دەستکردی خۆیانە پارەیان لەسەر دزیە و کۆمەڵک دزیان پێ دەوڵەمەند کردیە کۆمەڵک شاریان وەگرت تەبعەن شارەکان بە بەلاش وەردەگرن کە مڵکەکەی هی من و تۆیە خەڵکی کوردستانە دێن پرۆژەی وەردەگرن کۆمەڵک ملیۆن تێدا قازانج دەکەن و زەرەرەکەشی لە بۆ خەڵکی دارەتویە ئەوجا حکومەتەکە دێتن بە بیانوی ئەو کارەساتە لە ئێستاوە معاشی مانگی 12 فت هەر بیریشی لێ مەکەوە لەبەرەوەی نیتی تەواو ئەوەش چارەسە ینی ئەوەش یەکە لە مبەڕیڕەکانی نەدانی بۆیە گرینگە خەڵک ئەگەر پێی ناکەی دژی ئەو دەسهەڵاتەش بیتن ڕووبەڕووشیان ڕابۆستی کورە واللە حەیبە واللە شەرمەزاریە کە دزەک دێتن ئەتوو دەچینی لەبەری دەپاڕێەوە ڕسمی رەگە دەگری دە یەک جار غیرەتت هەبی وەکو پیاو چار قسەی پێ برێ چار قسەی مستەحەقی پێ برێ واللە هاوڕێیان خۆمە هیچ لەو بەرپرسە دز و گەندەڵانە ناکەین لە ئەوڕوپا نە لێیان دەدەین نە سوکە نە ئیهانەی جەستەییان دەکەین تەنها بە قسە بڕواتان هەبی نایەرم بێنە هیچ وڵاتی لە هیچ کونێکی سەریان دەرکەن کاکە تو لە هەولێری سەرومارت هەمووی لە ژێر دەسەڵاتی ئەو سیاسیانە لە دەست چووە قڕیان بە سەری کردی ئەو ماڵەی مڵکەی بە هەزار کۆلەواری و دەردەسەری پێیات کردیە. کەچی بەرپرسێک دێتن خۆی بە قوربان دەکەی، کەچی بە شانازیەوە وێنەی بڵاو دەکەیەوە. لایەنی کەم چار جملەی مستحقی پێ برێ جارش کە ڕووی نەوی بێتە ناو خەڵکی. بۆی من زیاتر کاتتان ناگرم هاوڕێیان، دووبارە ئەوە دووبارە دەکەمەوە، بەڕاستی ئەوەی لە کوردستان ڕوودەدا بە تایبەت لە شاری هەولێر چەند ڕۆژی ڕابردوو ڕوویدا یعنی غەمباری کردینە. دەبینین خەڵک سەر و ماڵ و گیانی دەڕواتن، کۆمەڵێک سەرسەری سیاسی و ئیداری دێن بەمنەت بەسەری دەفرۆشنەوە کە پارەی دزراوی خۆشیان لێیان دەدزن. ئەوجا ڕەنگە کۆمەڵە خەڵکیش برێ کاکەن گۆ زمانتان توندە یان ئەمە ناڕۆشنبیری نازانی قسە بکەین بەو سیاسیانە برین، یعنی ئەمە چ بە سیاسی برین کە دز و سەرسەری بین. ئەوە محەممەد ماغوتی شاعێر و ڕۆماننووسە پێیان دەڵێ سەرسەری سیاسی. بە فعلی جوانە سەرسەری سیاسی و ئیداری ئەو دەسهەڵاتەیە و لەوانە خراپتر کۆیلە و چەتەکانیانە. یعنی بینە بەرچاوتان ئینسانی چەند نەفس نزممان هەیە، پارەی لێ دەدزرێ، سەر و ماڵی دەڕوا، ژیانی سەلامەت نییە لەو کوردستانەی. ئەوجە دێتن بەرگری لەو سەرسەری دز و چەتە سیاسیانە دەکاتن، قسە بە ئازادی خوازان دەڵێ. خۆمەش دەتوانین لێرە وەکو هەموو خەڵکێک high life بژین، بەڵام وەکو وتم یعنی ئەمە لە ئەوروپا دەژین، ژیانمان لە بۆ خەڵکی کوردستانە، بیر و هۆشمان لە خەڵکی کوردستانە، لە ناو خەم و ئازارەکانیان دەژین. بۆ من زیاتر کاتتان ناگرم، کاتە چ خۆش، ماڵ ئاوا.